جەنابی وەزیر. بەرێ. بارە ترێکە گەیشتە هەولێر یان نا؟ بارە ترێ؟ ئا. ناوەڵا هەروا لە جێی خۆی کەتێ 2 ملیۆن زەنگە زۆرەوە دەورەیان لێدا هەر ڕاجەکە سەگ ساعی بخۆینە. ئێلۆ. بە کوێ بنێرم؟ بنێرە. کاکا من بە شەمسودینم گۆ. ئێ؟ نێرە وەڵاهی مەجالم نییەوە شەش هەفت ڕێ لە مبەردێم لۆ هاتیە لە ئێران. ئێ. ئەرێ بەسەری تو. دوای شتێکی دیش. بە قەمەڕودینیشم گۆ. دەرێ وەڵا خەسوم مردیە هەفتەکە لە تازێنێ لە مزگەفت مەجالم نییە منیش. ئەزان بە کێ بلێ؟ کێ؟ مەلا نەسرەدین. مەلا نەسرەدین؟ ئابرۆ دوی بلێ مەلا نەسرەدین وەرە والیە توی دەوێ. ئیش بە کەلک نایە. بابیم بە کەلک لۆ بە کەلک نایە. ئیشی وی هەمووی فەشەل و سەقەتە. لا حول ولا برێ قوة چ؟ الا بالله. لەوەتی کەرەکەی تۆپی ماکەرە چێ بوو؟ ئێ، دیتم. لەوەتی ئەو تۆپیە دنیای تەرک کردیە. هەر بە دوو سەحنی کەتیە. ئەمن معەدەل بەکن مارەدا تێدەپەڕم دەبینمەوە خەریکی سەحن عەیاردانەیە. هیچیش لێ نازانی. دنی نایە 20 هەزاری بداتەوە وەستای سەحنەکەی لێ بۆ عەیار. ئێ باشە خۆی وەستای سەحنەوە؟ نا وەڵا هیچ ئەدی لێ چییە؟ نازانی. ئەو جەوە پارەی بەدەستی ناکەوی؟ ئێ؟ هەمووی دەچی کارتی پێ کۆپی دەکاتەوە قەناتەم شەفەرەکان دەکاتەوە. داستە داستە دەی دەی لەگەر حەرەس بڕۆ بڕ. یعنی دەی گاز کە لۆ من. یعنی بچی؟ ئا بچۆ. چینەکە سیراجەدین. بڕۆ سراجەدین گاز کێرە دەی. هەستە دەی. لۆ ڕاوەستانە. ئامادە بن کورە. تەمەشا دیتیتە دەمچاویشی نەشوشتیە. وەڵاهی لەو سلاحەکەت پاک کردیتەوە؟ بەرێ. ئێ، یاڵا لەگەری بڕۆن دەی. لەوەتی سلاحەکەمان لۆ کردیتە زێڕ غرور بووینە. یان چی لێ دەکەی؟ دەکەینەوە تەنەکە. هەستە دەی. هەستە دەی. هەستە دەی نەتبینن دەی. بڕۆ لەگەری. ئیلا تیرۆژیان پێ هەبی. یاڵا دەی. وەدوم کەون. یاڵا. ئەوە مەشغوڵە، ئەوە ناچی، ئەوە سەعنی تێکچووە، ئەوە نازانم تێکچووە. بابا باشە سوڵتان چی شێ لێرە؟ سوڵتان سوڵتانە. هات. نا. ئەوروپا هات. کمەشکەبادە. ئێ، تۆ، تۆ، تۆ. ئەناوەڵە ڕۆی. کورە کچاوەکەم تەرکیز کە تەرکیز. ئەوە تەرکیزم کردیا، عەینە چی بە چاو کردیا. ئەتو بزانە ئێستا هاتە ئەوروپای؟ ڕۆدەی تەمبەرینە هەموو جارێن ڕەحایە من دەبەن لە پێش والی. حەجیمە من ئەتو باشە ئەو کراوە تێ تاکە و تاکتان لەبەر کردیە بە من نارێی؟ لۆ کراوەکە دیت لەبەر نەکرد ها؟ وەرەو لێم مەگرن جاروبارم لە پێش والی قسەتان پێ دەرێمەوە گۆ ئەبرێن بەرێ گەورەم باشە؟ بەرێ. دەرێم وەبی برێ ئەوانە مەزبووتن. وەنیە؟ بەرێ. دەبا بچیم زانین مەلا نەسڕەدین لەوێیە؟ ها، ها، ئەو سەلامەکە نیوەیە. کونی وێ یعنی قەسەمە؟ ها، نا، نا، هەنیوە، نەناوەندێ. کاکە، بزانە، ئەمن ئێستا دایمە تورکیا، بزانە تورکیا دێ؟ مەلا. ها. بزانە ئەوەی لەسەرە، لامپای لەسەرە. چونکە لە دوو دەکەم لامپایان، لامپای گوندیان نەیەشتیە. دزیتیان؟ بەسەر دزیری. ئێ کورە بەبێ لامپا کویش دەکا ئاخر. ئەدزان لەسەریتی؟ بەبێ لامپایە. نەوەک سڕەی مەیبەی. کورە دزیتیان کاکە لامپایان دزیان. چاوەکەم بەبێ لامپا کوش سەحانیش دەکا لە ڕای ئەو خودایەی. سلام علیک. سلام و رحمة الله و برکاته. ئەگەر زەحمەت نەبێتە ئێرە نایەی؟ لۆ کاکە چ دەوێ لۆ بێمە خوارێ؟ ئەگەر زەحمەت نەبێتە ئێرە بێ هەندێک ئیشم پێتە. ئەمری خوای ڕەزا حەق دەبێ و کابرای چی بێ؟ کاکە چ دەوێ سەر ڕوویە زۆر؟ ئەرێ وەڵا ئەگاتە ئێرە بێ زۆر باشە. باشە کاکە واتم واتم. فەرموو چت دەوێ؟ فەقیرم ئەگەر خێرێکمان پێ بکەی. فەقیری؟ خۆی ڕۆژ یەکم دی بیکاشێ داژ ئەنە بە تو دەچم. مشکلە نییە. وەرە سەر ئیشم پێکە. وەرە. وەرە، وەرە، وەرە. وەرە. وەرە، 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 فەرموو، فەرموو. فەرموو سەرباز زەوەکەی خۆشە، هادیە. وەرە، وەرە، ئێرە، وەرە، ئێرە. وەرە، ئێرە. فەقیری؟ بەرێ. خوا بداتێ دینارە شمانێ بدەمێ، فەرموو بڕۆ خوارێ. ئەی لۆ کاکە، لۆ ئەم لە خوارە هەوراسی نایتە ئێرانە؟ باشە تۆ لۆ گازەکەی لە خوارە، لە خوارە بدوە بە کاکە فەقیرم، مساعدەکەم بکە. ئەدێ لۆ لە خوارە ئەم هەوراسی نایتە ئێرانە، دەرێ وەرە. ئەدی جەنابت لۆ لەو قازمە گەورە گران دێنێ خوارێ، وەڵا فەقیرم. لۆ بە من دەرێ وەرە خوارێ بەلاش و حەلاش. دبڕۆ خوارێ، خوا بداتێ دینارە شمانێ بدەنێ. خوا بداتێ، خوا. خوا حەقم بکە. ئینشاءڵڵا، ئینشاءڵڵا، خوا حەقی هەموو عالەمەش دەکا. بەخێرچی. سافە؟ نا. لۆ؟ هەموو بووی دەکات. چێ؟ هەموو بووی دەکات. بەڕاستی تو؟ خۆش بڕۆ، خۆش. ئەمنەوە هاتە عەلی. ساف بوو؟ نا. لۆ؟ نەمگۆ معەدەل مەرەقی سان و سەتەلایتە، هەر خەریکیتی عیارەدا و هیچیش لێ نازانی. مەلا نەسرەدین. بەلێ فەرموو. وەرە خوارێ. لۆ؟ کورە وەرە خوارێ، والی ئیشی پێتە. ناوێرم بۆ وانە بلێم وەرنە سەرێ. باشە، باشە، واتم. دەبەرە دەی. یاخوا بەخێر بێن جەنابی وەزیر. یاخوا بەخێر بێن، بەخێر بێن سەرچاو. فەرموو ئەمر کەن. ئەتۆ مەلا نەسرەدینە چێ باواخرێ لە دوو خۆت نایە ئەو ناوە تازەینە ئەتۆ مەلا مەشوری و تەواو. قەیناکە نا بەخۆت بزانین گۆرانی بێژەکە هەرێکە لە خەبەشیان لە خۆیان نایە ئەمیش لە مەلا مەشوری بوومە مەلا نەسرەدین عەیبی تێدایە؟ ئەرێ سەعنەکە چا بووە؟ بە قورعان بڕوا بکە عەیارەکەی تەواو نییە دز پەیا بوونە لەمپەی دەچم 24 سەعات لەمە ئەنگۆ بەخۆتان یعنی دەستان دەروا عیلازەکی ئەو دزانە بکە کاکە لەمپە نما لە سەربانی. ئەرێ شۆتایم هاتیتەوە؟ چەند شۆتایم؟ مەجموعەی نیو ساتی شۆتایمەکان. شۆتایم؟ بەخوای مەجموعە پەیا بوویتەوە بەس ئەمن نییە بەڕاستی پێ بڵێم دائیما حەزم لە قەناتی خۆش خۆشە. ئەوجا با لە مەوزوعی نەچینە دەرێ. تۆ ڕاستە کورە؟ تۆ ڕاستە کورە؟ والی گۆتی هەر ئێستا دێ ئیشم پێیە بارەکمان هەیە دەبی لە بۆمان بێ هەولێرێ. لە خزمەتی دامە حەتا بەسرای ئەمن لە خزمەتی والی دامە بەس دەمن عەز نەبیتن جەنابی والی. ئەرێ بەڕاستە تو کەرەکەت تۆپی کەرەی دیت نەکڕیەوە؟ چێ کەرەکم لە بۆ هاتێ نوێ لەناو پاکێتی ئیستراد وە تەسدیق بە قستیش. بە قستیش؟ قستی مانگانە کەر بە قست. ئەدی لە بۆمە؟ ئەگەر دەتەوێ لە بۆ دەینم. هەناو تەزیق بکە بەسەر مانجی کەرەکی نوێ لە بۆ دەینم. دەزارێ با بچینە کن والی. فەرموو. لە بە ئەو بارەی ئەو بارە کو لەمە بوویتە موشکیلە. کورە بار چییە؟ والی بەس ئەمر بکە ئەمن لە خزمەتی دامە. فەرموو فەرموو. ئامادە بن؟ فەرموو جەنابی وەزیر. یەڵا وەرە. وەڵڵاهی وەزیرێکی موحتەرەم. لە باسی قستت کرد. ئەوە گوت لەو کەرە لە ناو شەریکەی دێنیە دەرێ یعنی بە قست دەنێ؟ بە قست دەنێ بە پارەکی ڕەمزی وەرەقەکی مقەدیمەت دەی ناو تەزی دەکەی دوو ماجی پێناسی جوانترین کەر لەناو پاکەتی لە بۆ دێتن. یعنی لۆکەر بە خۆی بە چەندە؟ 12 13 وەرەقەیەک کرد لۆکەری بەس تێ دەگەیەکی. ئەو جەبرێ چ؟ ئامۆزایەکم کەرەکی لە شەریکەی دەرهینابوو. کیلۆمەتر 0. ئەوجە بردیانە هەزەی لە هەزەی دەرنەچوو کەرەکە بڕاوە بوو. کەر بڕایتەوە؟ کێ دەری؟ کورە لە ناوەندێ ڕاوەندێ بڕیبیانەوە چاکرابوو. شکم لە کەرەکەی خۆمێ بڕۆکەک دەشێنیتن احتمالات هەیە پێیان بڕیبیتەوە. ئەوجە لە خۆت تاکید کەوە لەوانەیە ناڵەکانیشی بلادی نەبی تەرهیب کەر ئەبم تەرهیب مشتی وا ئێستا یعنی حیلەمان لێ دەکەن حتا لە کەریش. کورە ئەدی ئاگاش لێ بی لێ 2009 نەبی ئەو کەرە. کوەیە؟ ئەمن دەرەمی لا لەوانەیە 2005 و 6 بیتن. بەڕاستە تو؟ یعنی مۆدی قەدیمیان دایتە من؟ ئەرێ لە فکرم چوو پێشینە چەندە ئی قستەکەی؟ وەڵڵاهی دەتای وەرەقەک بی دووی بدەی ئەوی دی مانگانە ئەمن لەبەر دەیان ناسم. دەیان ناسی؟ یاڵا با بچینە کن والی جارێ. فەرموو جەنابی وەزیر. با بچی کورە جوان ڕاستە. ڕاستە کاکە معاش وەردەگرن معاش. وریا بن بە پێشم کۆندەی. معاش وەردەگرن محتەرەمن. فەرموو جەنابی وەزیر. هەنار هەنار ئەو لۆ توورەی. جا چۆن تووڕە نەبم؟ ئێ بۆ چی بووە؟ لەبەر ژنەکانت ئاگات لە من نەماوە. قەسەم بەخوا بەسە توم خۆش دەوێ. بەڕاست. ئەتو قەڵەوی جوانی ڕێکی پێکی تەمەشاکە. اللە اکبر اللە اکبر. نەتبیستوە؟ ئێ؟ ئەڵێ تازە هات کۆنە خەڵات. نا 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 وەنیە وەنیە لە هەموویان زیاتر ئەتوم خۆش دەوێ. فەرموو هەنارێکی لۆ لێکەمەوە. ڕاو ئەو هەنارە جوانە. ئەو هەنار. ئەی خوێ؟ خوێ؟ وەرە کورە. خێ بۆ بێنە دەی عەسریع. خێ دێنێ بۆ حەزەک یەک فەردە خێ بۆ دێنم نەک یەک قل یەک فەردە خێ. اللە ئەو باغ و باغانە هەندە لەی ماشەڵڵە بەخۆت لە ناو کرایتەوە. بەلێ. بۆ ئەوەنە مەشغوڵی؟ مەشغوڵم ئیشم هەیە دنیا ئیشی لەسەر منە باغ و باخچە و خۆت دەزانی گوند و زروف و عالەم خۆ هەموو شتێک پارە نییە بەس ئەتوو بەس لە من عازمە بە حەیاتم من ئەتوم زۆر خۆش دەوێ. ئاوا. ئەکی. نا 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 دڵ هیچ نەکە دڵی هیچ نەکە ئەوە شتە بەلایەک ئەتوو بەلایەک. یەخوا وابێ. ئەتوو والیمە والیمە والی چیت دەوێ بۆ دەکەم باشە بێ پێ بکەنە پێ بکە با بتبینم با منیش لەگەر پێ بکەنم. فەرموو تەماشاکە. چی نەبوو چی نەبوو چی نەبوو چی نەبوو والی هەر بەردەبی والی مشکلە بەس هەتوو بەرنەبی هەتوو حەیاتی منی ئەو باغام ئەو باغ هیچ منی ناتێ کەس دیار نییە؟ ئێ دەوەرە دەوەرە حەیاتم وەرە قسەی خۆشم بۆ بکە خەمی تۆم بۆ؟ نا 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 هیچ غەمی من نەبی وەرە تەمەشاکە وەرە تەمەشا ئەڵڵا با تەمەشا باڵای تۆ شکەم ئەڵڵا ئەو باغ ئەو ملکە هەموو لۆ تۆیە ئارە واللە هەموو بۆ تۆیە هیچ مشکلەمان نییە ئەو هەشتە دەبین شان پێکەم ڕایان ناگرم ئیشیان پێکەم فەلاحەتی وەیە هەموو بەس ئەتوو نا ئەتوو وەرە لەگەر من وەرە لەگەر من وەرە. خزمەتی والیمە جەنابی وەزیر بە شەو و بە ڕۆژ لەیلەن و نەهارەن. وەڵاهی مەلا مەسرور نازانم چ برێم ڕاوەستن ئێ ڕاوەستن. نوکە چیلۆ لێدەم بزانم والی لەوێیە. ئیش یەبی چکاویش عەشق و غەڕامیاتی دەکا. وەڵڵا بابا خزمەت دەکا. گەلەکی پێ ناخۆشە وەکی یەکسەر وەڵڵا بابا یعنی نییە بەڕاستی خزمەتی خۆی دەکا و خزمەتی ژنەکانیشی دەکا. مەشغوڵە؟ با وەحدەم نەڕوا نا نوچی لە بۆ لێت دەم. نا. ئەدی لە وەحدەم بڕوا بەلاش. وەڵڵا بابا حەیاتم ئەنگۆ چ بوو؟ لێی داوە تەواو لەوێ یەک دەقە. نازانم من گۆشت بەمیان. ئەمەی نەویستیە دەمەش بەرەکە خۆت. ها ئیشارەتی دەدا. چەند جوانە. دە با بچین با بچین. ئۆه جەنابی والی بە قوربانی ئەو سەرکەت بم. سوز بن کورە سوز بن. سوز بن سوز بن. جوان بن سوز بن. جەنابی والی. گەورەم. بەلێ. ئەوە مەلا مەشهورم هینا مەلا نەسرەدین. بەخێر بێیەوە. لە خزمەتی جەناب داینە والی هەرچ دەوێ ئەمر کە ئەمن خزمەتت دەکەم. خزمەت لە منەوە بارێ ترێمان هەیە دەبەی هەولێر. ترێ؟ ئا بارێ ترێکمان هەیە دەبەی هەولێر. ئەوجا بە چی تەریقەت دەبێ کەیف خۆت. وەڵڵاهی جەنابی والی بە خۆت دەزانی ئێستا دنیا تەتەوری کردیە شەحن هەیە سەریع شەحن هەیە بەتی. المهم والی لێرەیە. بەلێ. والی لێرەیە. بەلێ بەلێ. دەبێ سەریع بگاتە جێی. وەڵاهی گەورەم ئەگەر بتەوێ بە سەریعی بڕوا حەوادیس زۆرە مەشاکل زۆرە تۆز و با زۆرە ئەوە وەرگەڕا ئەوە شتێک بوو پەنچەر بوو عیلاقەی بە من نییە. نا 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 جەنابی وەزیر بەڵێ گەورەم. دەمەوێ بە سەلامەتی ئەو ترێیە بگاتە هەولێر. بەس ئەگەر بە بەتیئیش دەتەوێ. والی لێرەیە. ئەگەر بە بەتیئی دەتەوێ بە سەلامەتی دەگاتێ. المهم سەلامەتیم دەوێ ئەو بارە ترێیە بگاتێ. ئەدی مەسەلەی کوردی بەڵێ. کە دەرێتن دوور بڕۆ سەلامەت وەرە وەنیە؟ بالفعل بالفعل جەنابی وەزیر عاقل والی لێرەیە. دەزانم دەزانم جەنابت والی. ئەوجا کوو دەبەی؟ وەڵڵاهی جەنابتان کوو ئەمر بکەن ئەمن لە خزمەت دامە. والی والی لێرەیە جەناب. بەلێ عەفوان جەنابت والی بەلێ. گەورەم دەترسێم ئەو ئیشەشی هەر بە فشقیات بیتن دوایە ئەو بارە هەمووی وەربگەڕێ و. مەلا نەسرەدین شەرمەزارم نەکەی. حەیفت نەکرد جەنابی والی ئەوەی جەنابت شەرمەزار بکا یەعنی نابی شەرمەزار بی هیچی. والی لێرەیە. خۆزگەم بە جانت والی. خۆش بی یاخوا سەلامەت بی منیش خۆزم بە جانت ئەتوو تەمەشام بکە بەلێ بەلێ. من دەمێ و بارە ترێکە بگاتە ولات ئەو هەولێر. ئەتوو جەنابت وابزانە بارە ترێکە گەیشتە جێ خۆی بە سەلامەتی. دەگاتێ وەزیر. ئینشاڵڵا دەگاتێ. دەفەرموو. دەفەرموو باریکە بە چی بار دەکەی کەیف خۆتە فەرموو. باشە با پێت برێم وەڵڵاهی وە بیللاهی وە تیللاهی ئەو بارە شتەکی بەسەر بێ لە ڕێ دەرنەچی نەگاتە جێ باوەڕ بکە غەرامەکەت دەدەم پێش هەموو شتەکی نییە سەحنەکەی بەکارتەوە دەینم. ئەوە نە ڕوحم دەردێ بەبێ سەحن ناحەوێمەوە من. ئەوجە مادەم مادەم وایە زۆر ئاگات لە بارەکەی بی بە مەزبووتیش و دەیگەینیە جێی باشە. بەسەر ئەو چاوەم. ئافەرین بەسەر ئەو چاوەم. ئافەرین جەنابی وەزیر. بەسەر چاو. فەرموو. یاڵا یاڵا. فەرموو هەدیەکەشی بدەرێ. فەرموو با بڕۆین. والی لێرەیە. عەفوەن جەنابی والی. فەرموو لەگەر وەزیر بڕۆ. عەفوەن عەفوەن. جەنابی وەزیر. هەدی گدیک. بڕۆ دێ. وەش بۆ خوایە زۆر ئیزعاجەوە چییە؟ ئەوە مەلا نەسرەدینە چ مشکلەت نییە ئەمن المهم لا ئێمە بەس بارەکە بگاتە هەولێر فەرموو تێگەشتی مشکلەمان نەما. بەس لەم لۆ دەکەی لۆ ئێوە نابینەکەن عیوانانم قەیلاکەن ئەمە ساعتە گاز دەکەم ئەو لە چێ دەرێ کاتم ئێرە لەوەری خۆشە ئینا مەیرە عیوانان قەیلاکەن وەرە کوڕ خۆم بابەکەم ئەتو ناتوێژن ببینم جنوم دەی ئەری کو ئەو کو درد نەرم بووە کوڕ لۆ ئاسادی ئەتیادێ شنیان چێ قابیلە وەڵا مەمنونت دەبم بابە جێ بە بابی خۆت کوڕ خۆم کە چی کەرەکم لۆ دەنیش محتەڕەم مسەقەف دەرەجە یەک هەر کەرما بوو کەرت لۆ چیە ئیشم پێ کوڕی خۆم ئیشم پێیە بڕۆ کەرێکی محتەڕەم لۆ بینەوە ئیشم پێیە ئەمن وای برێم چ دەگەڕێم بەس مسەقەف بیت مسەقەف نەبی نامەوێ مۆدیری چەند بی کەرێکی بە ئەخلاق محتەڕەم دیار بی یعنی لە عایلەکی محتەڕەم بیت مۆدیری چەند مۆدیل والله بگە دوو شەشیش بی قەیناکە 2006 اعتیادیە هیچ خەم نەبێ ئێستا عیوانەکان دەبەمەوە و دەبڕۆ کوڕ خۆم بڕۆ زوو بابەکەم وەختی بابت گاز دەکە بلێ بەرێ بابە یعنی قابلە لا شەرت بیشم دۆرەی بڕۆ بابم بڕۆ ئەی هاوار ئەچە وەرە. ئەچە. باشە توخوا معقولەوە یعنی کوڕی خۆمە ناردتم لە سپێنەوە. حتا وەرە نا تۆ کەرەکم لۆ بینی. باشە گم گوت بە حشترەکم لۆ بینە چی دەکرد. ناوەڵە بم گوت بە دەینە سوورەکم لۆ بینە چی دەدات. مانەوە بە هەفتەش نەداتەوە. قسەشی دەکات دەی دەکاتەوە با بە ژن لۆ بینی. ژن لۆ چێ کوڕمە توێ. ناتانی کەرەکمان لۆ بینی. بەس ئەگەر کەرەکی محتەرەمیش بینی باشە. کورە دەوەرە کوڕم وەرە کاچ خۆم لۆ تاخیر بووی. کورە کاچ خۆم لۆ تاخیر دەبێت لۆ ڕای خودای. ئەی بکمانی نەوایە ئەی بە سەبرە ڕێزایە. باشە کوڕم باشە. کووە کەرەکی کووە؟ 2009. محتەرەمە؟ هەر بەدریتوە. یعنی قسەی لەگە دەکرێ. چ؟ هەرچی بری نارێ نا. هادی ها؟ شتی وانییە. ئێ دەتەوە مانایەوە تەو. دەوەرە خوارە جارێ کوڕم وەرە خوارێ. وەڵا زۆر خۆشە دەلێم گەر باڵە خۆم. نەکەنە کوڕم وەرە خوارێ. کوڕی احترام نەمایە بابو کوڕاتی. جێب دە بابی خۆت بڕەکە شەم هینایە پڕی باری دەکەی و بەڕلای دەکەی. سەرچاو. دەچی لە بەخۆ دەستەکە ساحێبەکەی. ئەو بارە دەرێ خێرە شلۆم تێدایە ژنەکەم لۆ دەینی ونیە. مسۆگەر قابلی ئەم مساعدەی کوڕی خۆم نەکەم. مساعدەی چییە دەکەم؟ وەڵای گەنجی ئێستا بای بەس وە شتوی هەوی. ئەوە نییە تخوا. کوڕی خۆم زانە پڕی ئەشیا دەکەی و بەڕلای دەکەی بە خۆی دەستەوەکە ساحێبی. تاکیدی؟ تاکیدم. عەچە دەی؟ دەی کوڕم. نانە توجارەتەکە سەردەگری. ها کوڕم بارت کرد؟ بەرێ بەرێ. جێب دە بابی خۆت. مادەم ئیشم لۆ دەکەی وعد بیژنت لۆ بینم تەواو. جێب دە چاوەکەم زانە. دەچیە زۆرناستی زۆرناستی دیتیەوە نییە؟ جێلێمەوە نییە؟ لەوێ ئەو بارەی لەوێ دادەنێ و دەدێت لە ساحێبی خۆی. باشە؟ زان چەند عەقڵە دەلێ بەرێ. شتی وا کو دەبی ئەوها بەتەنێ بچی؟ لۆ نابی؟ نەمزانە شتی وا. زۆر محتەرم بوو. بەس تو مەلا مەشهوری. با بڕۆ بڕۆ دەی. عەچە دەی. ببە لەوێ تەسلیمی گومری جێکە. تا چەند عەقڵە چەند محتەرەمە. جەنابی وەزیر. بەڵێ. کوڕەکەم ناجح بووە. الحمدلله. الحمدللات خۆش بی. دەمەوێت شتێکی بۆی بکرم جوان بێ. چی باشە لۆی؟ بەخوای ئەگە بەجێی من دەکەی ئەتۆ بەتەما بی چی لۆ بکڕی؟ وەڵا من وتم تەلەفونێکی لۆ دەکرم، ئاتارێکی لۆ دەکرم. پلەی سێت دەوێ بابا؟ پلەی سێ باشە وەنیە؟ ئەوە دەزانێ پلەی سێ. وەلەو دەرێن ئێکس بۆکسی 360 دیقەی جوانترە. شەها باشە. باشە. دەرێن مواسەفاتشی زیاد تێدا. زیاترە. چۆن خەزن دەکەن. المهم المهم بە خۆت دەزانی. ئەوجا پلەی سێ باشە وەنیە؟ باشە. چی بکڕین؟ ڕایدەر درایڤەر. جەنابی وەزیر. بەڵێ. بنێرە لەگە حەرەسێ. با لۆی بکڕن. وەرە کورە. ناوی چییە ئەرێ؟ ناوەکەی هەر زەحمەتە. ناوی چییە؟ وەرە کورە سیڕازەدین. زۆرن. سیڕازەدین. بەڵێ. ئەوە منداڵەی لەگەرە خۆت دەبەی. بە بۆنەی ئەوەی کە یەکەم بووە و جەنابی والی بڕیاری داکەوە پلەی سێیەکی لۆ بکڕی. دوو سێ گەمەی خۆشی لە بۆ دەکڕی باشە؟ بەڵێ. بەس برێ وەڵاهی ئەو گەمانانە ئیش نەکەن نییە دێم ڕاست دوکانەکەت بەسەردا دەڕوخێنم. تێدەگەی چکەوە فیلم ئەو سیدیانە ئێستا دەینێ زۆربەی ئیشێ ناکاتن. ئاگات لێبی باشە؟ دەبڕۆن دەی. هەستە لەگەریان بڕۆ. ئاگاشتان لێبی کورە نەیدزن ها لە دەستان. جەناب وەزیر. بەڵێ. ئێستا ئیش و کار کو دەروا کووە کو نییە لە شار لە گوند. بەنسبەت داخلی یان خارجی؟ داخلی و خارجی. تێم گەێنە. بەنسبەت داخلی ناو ماڵی خۆمان حەڕەسەکان ئێستا مەزبوط بووینە. الحمدلله. سبەینان پێشترێ ماستیان دەخوارد ئێستا هێلکە و ڕوونە. ئێ با بخۆم هەرچی دەخۆم با بخۆم. یعنی توند بووینە. بەس شتەکەی نازانم کو پێت برێ. بلێ بلێ. لە ڕووی اقتصادەوەیە چکە. فەرموو. اقتصادی جەنابت. فەرموو. بارەکە بار. بارەکە بار. ئەوە لەسەر ئەنتەرنێتی بوو. مەڕیخودین هەیە؟ ئیمێڵێکی لۆ کردم. گوتی کاکە ئەو بارە نەگەیشتە جێی. کورە کو نەگەیشتێ؟ وەڵا نەگەیشتە. 15 ڕۆژە کو نەگەیشتێ؟ گەورە من چ بکەم؟ کور کو چ بکەیت و وەزیر نی؟ تەلەفۆنێکی لۆ بکەی؟ تەلەفۆن کە دەی؟ لە بۆ چێ بکەم؟ مەلا نەسرەدین؟ لۆ چێ دەکەی دی؟ 15 ڕۆژ شەرمەزار بووی. لە بۆ مەڕی خودینی؟ دەی. ئەوە حدەشم خلاص هەندی وحدە من بە تەلەفۆن کە دەی؟ نەبی کارتەکەم لۆ بکڕیەوە. بارەکە نەگەشتێ 15 ڕۆژە. یان چی؟ چێوە چوو؟ ئەلو کاک مەڕی خودین کوی؟ مەڕی خودی. باشی. ئەرێ گوتم بارەکە نەگەیشتە جێی. نا؟ ئێ کاکە کو نەگەیشتە جێی؟ ئەوە 15 ڕۆژە. 15 ڕۆژە لێ. نارێم ئەوە دەرێ 15 ڕۆژە. کو نەگەیشتە جێی؟ مەخزەنی بگەڕێم بەڵکو ئێ هیچ خەبەرتان پێ نەگەیشتێ لە کاروانچیەکان؟ ئەوەنی بەڕێدا هاتینەوە. پێم بدە، تێم بگەێنێ. هەموو گەیشتینە جێی، بەس ئەو نەگەیشتە جێی. ئێلۆ ئێلۆ ئەرێ مەلا بازاڕ کۆ دەرێم بازاڕ. مەلا نەسەدی. با بگات دەرێ با بگاتە جێ ئەو زینێ کە سعرەکەتان پێ دەرێ. باشە کاکە باشە با کاتم سەر بنەبرێ خواحافیز. سە چ بکەین؟ وەڵا چ بکەین دەبی بچینە دوور. دەبێ بچین. دەستە هەستە دەی هەستە دەی بە بۆنی کای بچین؟ هەستە دەی. باشە گەورە. ئێوارات ڕۆژئاوا بوو بۆچی نەهاتی؟ تو بە من نارێی؟ ئێوارە هات ڕۆژ ئاوا بوو ژنەکە دۆ من هەر نەینا. ئیدی کوڕم لاوەستە عەجەلەی مەکە عەجەلەی مەکە خۆ جارێ جاحێلی دۆ خۆت بڕ غەرامیاتی بکە چ عەجەلە تێژی ئەرێ کورە کاکە بابم ئەی هاوار گەنجی گوندی ئەمە ژنیای نەبەز ئەمە مایمە. قەیناکە نا کوڕم داچی ڕەحمەتیت ئەمری خوا کرد ئەمنیش بەش چوومە سگورتیمە نابی ئەمە ژنی بینم ئەوجا کوڕی من ژنی بینی عەجەلەی مەکە. ئێستا من عەزم لە ژنێ دەبێ هەر لۆم بینی. ئێ با بڕێک پارەی پەیا کەین هەموو مێشک ئیش دەکا پارە پارە ڕادەکیشی عەجەلەی مەکە. ئەدی تۆ ئەمە ئیشە دەکەی ئەو پارەی چی لێ دەکەی؟ بە دۆمبەڵەی دۆڕاندم دۆمبەڵەم کرد ئاخر ڕەقەم نازانم 12 بوو 13 بوو چ بوو نیکبەت بوو نەهات و نەهات پارەم دۆڕاند. مەلا مەشر دۆمبەڵەی دەکا؟ هەلۆ چ خەدێ ناوی دۆمبەڵە چییە؟ کورە بابە ڕدێن تو لەشتان ناوەشێتەوە. لۆ ڕدێنە من چاوی تێ جوانترین مۆدیلە ئێستاوە. ئەتو ئێرەژش بارە کلو والی برد ئەدی پارەکە وی چ لێ کرد؟ ئێجا عەجەلەی مەکە ئەوە بارەکە جارێ چار پێنج باری دیکەی مایە بە تەمامە ئەویش بەم ئەوجا پارەکەی لێ وەردەگرم ژنەکی موحتەڕەمت لێ دەکەم. جناب لۆ بۆ چ لە دەست؟ ئاو ئاو. کورە ئاوی چی خۆی لە جزیرە واق واق نییە هەموو باغ و هەموو ئاو هەموو شتێک چیەوە لە دەست پێم نانێ. ئەوە ئاوەکی سەحیە پاک و خاوێنە تێنیت دەبی ڕاست دەخۆیەوە. ڕاوە کاکە ڕاوە چێوە دێنن بڕۆن ئاگاتان لەو سەیارانە بی. چاک تەمەشا و مەنتقەش بکەن چاودێری بکەن بزانن نەوەک ئێ یەکێک لەو لالا لە نەوەک زەفەرما پێ ببەن زۆر ئاگاشتان لە سەیارەکان بی بە خۆتان دەزان مۆدیل نوێنە لێڵا دەی بتان بیرم ئاگاتان لەو سەیارانە بی. دەزان. یعنی والی ئیشی بە تو دەبی؟ والی ئەرێ واللە ئیشیان هەموو بە بابت هەیە. کوشتی وایە والی ئیشی بە تو دەبی؟ لۆ چییە؟ والی ئیشی بە من دەبی زۆر زۆر احتیاجی. ها ئەوە هات. هاتیم والی هات. طبعا والی هات نەمگوت نەمگوت ئیشی بە من هەیە و لەوانەیە چار پێنج باری دیکەش لە بۆ بکەم. یاخوا بەخێر بێ جەنابی والی یاخوا بەخێر بێ. زانی چێ جەنابی والی با پێ بڵێم بە سەراحەتی بە خۆی مەوزوعەکە یاخوا بەخێر بێن بەڕاستی گەورەمانتان کرد گەورەمانتان کرد جەنابی وەزیر یاخوا بەخێر بێن. ممنون. ئەمن بەڕاست پێ بڵێم نییە یعنی بە هەرزان ئیش ناکەم لە مەودووە یعنی زەوقم تێک دەچی بەس ئەرێ وەخت نییە فەرموون دانیشن ئەو قسەکردن پێ دەبین. فەرموون بازارە بچین گەورەم دانیشن. فەرموون فەرموون. یاخوا بەخێر بێن گەورەمانتان کرد جەنابی وەزیر جەنابی لۆ من دەپانێک ئەزان گەورە کرد یعنی والیە وڵاتە هاتە ماڵی من یاخوا بەخێر بێن. وەرە کوڕم بڕۆ کورسی دانێ کورسی دانێ کورسی دانێ کوڕم کورسی دانێ سوو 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 سوو. فەرموو گەورەم ڕۆ دانیشە. یاخوا بەخێر بێن. ئەوە نوێ. یاخوا بەخێر بێن. بەڕاستی ئەمەتان گەورە کرد. بەڕاستی ڕێز ئێوە تاتی بینە بەشیرا لۆ بینە بەخێر بخۆن. جەنابت باسی بارت کردووە نییە دەرێ بار گران بووە؟ بەخێر بێ جەنابی والی بە خۆت و بە وەزیر و بە حیمایەتەوە. بەس بەڕاستی بەعزە شتەکەی حەقە ها حەق حەقە یعنی ئەو بارەی پارەی کەمانەی دەنە من بەڕاستی لۆ من دەرنانی کاکە ئەمیش ساحێب عایلەمە مەسرف گرانە و دۆلار گران بووە و بە خۆت دەزانی گران نییە. ڕەگبی بارەکەی تری گەلە بە ئاسانی گەیاندبیتە جێی. جارێ بارەکە گەیشتە جێی خۆی ئەو بارە چی لێ هات پێم نالێ؟ کاکە بە کەرەکی ناردیتم ئەخ مەعقولە کەر هەتا ئێستا نەگەیشتێرە ئەمیش سەرم لێ شێوایە. باشە ئەو کەرە ڕەقم تەلەفۆنی نەبوو کەرە ئەو ساقە وا کەرە. وەڵڵایەتم خۆش دەوێت جەنابی والی. باس دەکەم. کەر کو تەلەفۆنی هەیە؟ کو کەر تەلەفۆنی نییە؟ وەڵڵای بتگوت باس ئەو کەر کورکە پێم نالێ وەزیر. ئەوە دەشیان گۆ وەڵا کەری کوڕێ ئێستریە ئێستا ئەو جۆرە کەر کوڕی ئەوە کەرە. ساقە دیکە نەبوو؟ جەنابی والی ئاخر کەر وەڵڵا. ئێستا ئەمە نازانین. بەلێ. ئەمە دەمانەوێ پێمان برێ ئەو بارەی مە چی بەسەر هات. بەڕاستیتان پێ بلێم بلێ. بە کەرەچی ڕەوانم کردیە. ئێو کەرە لۆ نەگەیشت؟ ئی تۆ ئاگای لێ نیە نەخۆشی بڵاو بوویتەوە؟ نەخۆشی چی؟ ئەفلەوەنزەی بەراز و باڵندە و ئەوی دیکە و. بەرازی چی؟ ئەفلەوەنزەی بەراز. وە ڕاستە دەنای وەزیر. گەورەم بەراز لێرە چ دەکاتن؟ ئێ کورە کاکە ئەنگۆ کوو دەزان ئەگەر تەلەفز. سەحنتان هەیە؟ وەڵا من یەک هەفتە نەمکرد سەحنم تێک چووە. سەحن؟ ئەدی. ئێ لەبەر تۆز و بایەکەیە. ساڵێش گۆتیان ئەنفلۆنزای کەرێ پیا بۆ نازامی مریشک بوو چ بوو مریشک گران بوو دوایە نا کە خەڵک نەیدەوێرا هێلکەی بخوا. جەنابی وەزیر. بەڵێ. هەفتەیەک من سەحنی نییە دیارە وازی. بفکر ماتۆ بە مەسەلەی سەحنی. هێوارێ ئێوایە تجاه المعاکس فەیسەڵ قاسمە چێیە؟ عەینی لەسەر بە ئەنفلۆنزای کەرێ دەڕوا. کێ چاکیەکە سەحنی من؟ ئەمن ئەتوو لە خزمەت جەنابتان دەما. وە دەکەم سەحنەکەتان ساف ساف بی. بابە ئێستا من هەفتەیەکە تەمەشا سەحنیشم نەکردەوە سەحنیشم تێک چووە. ئیدە موشکیلەکەی تو سەحنە جەنابی والی. بەس. ئەگەر سەحنەکە چا بکەینەوە تەمەشای ئەخباری دونیا و عالەم بکەی دەزانی وەزعەکە کۆک و نیە. جەنابی وەزیر. وەڵایی خۆ ڕاست دەکا ئێوارەش ئیتجال مەعاکسەیە وابزانم هەلە سەر مەسەلەی سەحن لێ دەزانێ. ئەدی ئەوە ئەمن خەبیری سەحن و لەمپەیمە جەنابی والی. لە خزمەتی جەنابیشت داما. وەچی چوومە دووی سەحنی چا دەکرد دیسان. یعنی سەحنی ئێمە دەزانێت چاکە. وەڵڵاهی برێم چ. ئەزە جەنابی والی دەرنەفیسیشم هەیە بە دەرنەفیسی لێ بۆتان چا دەکەمەوە بە مەزبووتی. کەی دەنەفسەوە؟ دەرنەفیسە. خەنجەریان دەنەفسەوە کوڕمەوە. ئاخر ئەوە جەنابی والی ئەمە پێی دەڵێن دەرنەفیس. ها لایان گۆ دەرنەفیسە. المهم با بێ سەحنەکە مامە چاکە. لە عقوبەی هەندێ سەحنەکەی وی دەبەین. ئەی چیمان دێ؟ لە خزمەتی داما ئەوجا با پێش بێم نێکستیشە. ئەبولکار. سکۆپ ملەوەن. ئەبولکار. ئەبولکار یان وەرە کوڕم وەرە وەرە کوڕم مێوەجاتیان لۆ بینە. راستە کوڕم مێوەجاتیان لۆ بینە. بینە کوڕم بینە. یاخۆ بەخێر بێن جەنابی وەلی. پەسیرەشمان هەیە ئەگەر دەخۆی. نا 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 پەسیرە مەسیرە مەنە. تۆ شیاو لە مەعیدان تەواو نییە. جەنابی والی فەرموو بەڕاستی پێمان خۆشە بخۆن میوەجاتی بخۆن. فەرموو. خۆشە ونیە؟ باشە. کێ دەرێ باری مەنە بۆ گۆڕی کەوە لەگەر ئەو شتانە. نا کاکە نا زۆرشمان هەیە. حیلە لە جەنابتان بکەم معقول نییە بەس وەعدت بدەمێ وەعدی پیاوان سەحنەکەی خۆمان حەز دەکەی خۆمت دەدەمێ من هەر جیهازەکەی خۆمت دەدەمێ نییە وە بکە دنیا هەموو بیر کاکە تۆ ئاگات لە ئەخباری نییە لۆیە وەزعەکە وای لێهاتیە معقولە پیاوەکی گەورە و گران نەزانی ئەخباری ئەو دنیای چی لێهاتیە. میم ئەوڕۆ دێ لۆمان چاک دەکەیەوە. بەسەر ئەو چاوە باشە با پێشت پێوە بگەم. ناکەوە لەولا. جەنابی والی بەڵێ. ئەو نەخۆشی ئەوەی ئەفلەوەنزەی بەرازی زۆر نزیک بوویتەوە. ئەتۆ تو تەماشای سەتەلایت و سەحن و تەلەڤیزیۆنی بکەی ئەو نەخۆشیە وەها بڵاو بوویتەوە احتمالە هەر لەناومان شەبی ئێستا. وەڵڵا نەمزانی. جەنابی والی مەرەقی ڕۆتانای کردیە لەگە غینوەی. چیا فلیم؟ نازانم فادل مهندس. مەرەقمە. وەڵڵاهی بەڕاستی خۆشە وەڵڵا مادەم وایە جەنابی والی ئەتوو ڕۆحی فەنیشت هەیە. جەنابی وەزیر. بەڵێ. دەمەوێت لەگەر خۆت بینی. بینین؟ لۆ؟ سەحنەکە چاکە. یەک هەفتەیە سەحنم نییە. ئەوە دەی ئەنفلۆزە بەراز پەیا بووە نا ئەنفلۆزە کەر پەیا بووە ئەنفلۆزە حوشتر پەیا بووە ئەنفلۆزەی بەراز چی؟ گەورەم ئەوجە سەحنەکەی ویش وابزانم پۆزێشنەرە کامل مواسەفات. با بێنێ با لۆمان چاکاتەوە. باش. مەلا دەزان چاکاتە با بێنێ چاکاتەوە. مەلا مەشهور. بەلێ گەورەم. دەی بە خۆت و بە سەحنەکەت بێی سەحنەکەمان حەیار بدەی. دەی. وەی بەسەر ئەو چاوە ئەو. دە باشە زۆر چاکە. بێ سەحن نەمێنین. موشکیلەکە حەل بوو. وایە والی بێ سەحن کو دەبی؟ نا دەڕۆینەوە باشترە. هەر سنوورە لای مەبن نانی خۆ. نا تەواو. یا ڕاتان لای سانی فەقیر نییە. لەبیر نەکەیەوە ها سەحنەکەم لۆ چاک دەکەیەوە. وەی بەسەر ئەو چاوە بەسەر ئەو چاوەی. تۆ عەزیەتت دەدەمێ ها. نا لە خزمەت دامە. والی تووڕە بی خەلاس. لە خزمەت دامە. کەس ناناسێ. لە خزمەت دامە. گەورەم دەرێت لەکنە مەبن خزمەتتان کا ئەنگۆ نیوڕانان ناین دەخۆن. ئەمە بڕوا دەکەی 6 ڕۆژ لە نانمان نەخواردیە. نارە. الحمدلله الحمدلله الحمدلله. هەموو شتێک لۆنگۆ بێ ئەمە هیچمان ناوێتن. ڕەبی عافیەتتان بێ. ڕەبی گۆشتی پێ بگرێ. ڕەبی پرسان لووس بێ. خۆی بیا سەلامەت بیا خوا والی دەبێ هەموو شتێکی بخوا ئای دەبی. دەرێن یەکەم وەستاشە لە دروستکردنی نانە قەیسی. لە خزمەت دامە لە خزمەت دامە. هەم بڕۆین با بڕۆین گەورە. لای تۆ خۆش. لەبیر نەکەیەوە ها. چاوەکەم. مەلا. حافیز مەلا مەشهور. زوو دێیەوە. سەحنەکەم تێک چووە ها. بەلێ بەلێ. یا الله. ئەگەر زەحمەت نەبی ئەو سێوەش هەدیەیە لە بۆ مەدامەکەت قەڵەوەکە. بڕۆین گەورەم تاخیر دەبین. ڕێزیە ڕێزیە. ئێوارێ وەرە ها باشە. بەسەر چاو بەسەر چاو. هەستە کوڕم بەڕێیان کە هەستە. هەستە کەرەکەیان لەبیر چوو. یا. وەرە مەلا مەشهور. بەلێ. ئەوە سەحنەکەیە. ئەوە سەحنەکەیە؟ نازانم دەبتە تۆز و خۆر تێک دەچی دەبتە باران هەر تێک دەچی. کورە بابە عەیارتان تێک دەیە بەلاش ئەتوو بڕۆ کە جەنابی والی ئەمە کە گۆتم ساف بوو پێم لێ سافە. هەیان بچمێ؟ ئا لەوێ بە لەکە تەلەڤیزیۆنەکەی دە بڕۆ. خەرکو دەبێ دێ من لێرە نەبم. کورە دە بڕۆ جارێ ئەتوو بڕۆ حەقت نەبی. باشە دەی بەس بە فکرما تۆ. ها. وە بکەنیە هەموو مەجموعەکان وەگری هەر لە مەجموعەی سەر ئیران هەیە هەتا خوار نیساتی. وای بەسەر ئەو چاوەی. ئەوروپا و قوبرس و هەر هەمووی هەمووی بەسەر ئەو چاوەی. چ بوون خوایە. زان سافە؟ کا ساف نییە. ئەرێ جەنابی وەزیر سافە؟ ساف نییە. ئەدی ئێستا؟ ئێ کا قرچە قرچی دەکا. تێک چوو. ئەدی ئێستا؟ ئێ. ئەدی ئێستا؟ ئێ کا ئەوەیە قرچە قرچی دەکا. ئەدی ئێستا؟ هات هات. ئێ. خۆشە؟ کورە عەیبە عەیب بگۆڕەوە چت کردیە تو بەلایە چی دی بەلایە چی دی؟ ئێ. تەواوە؟ ئێ سادون جابرە. ئێ چ عەیبێکی کاک؟ ئێ ئێستا باشە. ئێستا باشە ئەوە چیان دەرە فەڕەنسایەوە؟ فەڕەنسایە. ئەوە نییە کیسرایە چێ؟ نەموت. ئەدی ئێستا تێک چوو؟ تێک چوو دیسان تێک چوو. تەمەشاک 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 جەنابی وەزیر تەمەشاک. هات ئێ باشە باشە. وەڵا براتا لێیە؟ ها بەس سەوتی نییە سەوت. دەنگی ها؟ ئێ زۆر باشە. تەواو تەواو ئێستا. تەواوە لێگەڕێ زۆر باشە. تەواو. وەرە وەرە وەرە. جەنابی والی بزانە بزانە کو خزمەتی جەنابتان دەکەم چەند سافە سەتەلایت و سەحن و تەلەڤیزیۆنەکە. باسی ئەنفلۆنزای خەنزیری دەکا نازانم. قەیناکە تو بایەنی سات و عەرەب سات و ئەوانە ئێستا. بگەڕێ بگەڕێ. ئەوە گۆڕیم. ها جەنابی والی جەنابی وەزیر بزانە چ نووسرا لەسەر ماشێتەکەی. نووسرایە پێنج کەس لە سعودی عەرەبی تووشی نەخۆشی ئەفلۆنزای بەرازی بووینە. وەرە وزبە وزبە. با گوناحباریش نەبی هەر کە پوت خواردە بێ و قسەی بکەی. لە سعودیای خەنزیر چ دەکا ئەنفلۆنزای خەنزیر؟ کورە کاکە ئەوە نووسرایە دوای ئەو نەخۆشی ئەوەندە کوشندەیە بە هەوا و بە تۆز و بای دێتن. کورە لە سعودیای ئەنفلۆنزای. باشە ئێمە بە چی بزانین ئەوە نەخۆشی ئەنفلۆنزای بەرازیە لە چی زانین بە چی بزانین ئێمە سعودیا؟ کورە ئێستا دەنووسرێتن. کا نووسینەکە. ها دەبینی چ نووسرایە؟ نووسرایە ئەوەی ملی ئەستوور بی تووشی نەخۆشی ئەنفلۆنزای بەرازی بووە. ئەستووری چی؟ یعنی ملە ئەستوورەکان ئەوان تووش دەبن. ملە ئەستوورەکان. ئەرێ. جەنابی وەزیر ئەوە دیارە دیارە نووسرایە. ها تەمەشاکە ها تەمەشاکە چی نووسرایە؟ وەیە؟ وەیە وەیە تەواو. وەیە؟ یعنی بۆ حسابەی تو یعنی عەرەبستانی سعودیش تووشیان ئەوەی بووینە ئەنفلۆنزای خەنزیر و دیارە گۆشتی بەرازی دەخۆن. کورە کاکە من کاوەم گۆتیە. هەدی. دەرێ مەوەس نەبێنە ها چویناکە سەفەر دەکەن دێ و دەڕۆن ئەوان نەخۆشەکەیان نەقل کردیە دوای ئەو نەخۆشیە بە هەواش نەقل دەبی. وەڵا. شامە من من ئەستوورە. وەڵاهی نا باشە ملی تو هەندە ئەستوور نییە. پارە بەس ئەستوور نییە. باشە باشە یعنی شتە چ بکەنی حالیان بۆ بگۆڕین. کورە بزاو بلە ئەستوورەی توش بووە. فەقیری چەند گوناحە. وەڵای جەناب والی ئەم حەز دەکەم جەنابتان زای چ بکەن؟ چ بکەین؟ قەرارەکی دەربینن ئەوانەی لە شاری ملیان ئەستوورە بیانگرن. لەبەر ئەوەی ئەوانەی مل ئەستوورن تووشی نەخۆشی ئەفلۆنزای بەرازی بووینە. بیانگرن. ئەوە ئیختراعەکی باشە. زۆر چاکە. دەزانی لەوە بی زوو بڵاو نەبتەوە. بیانی بیرە. هەر وەڵاوی ملی فانە. بەحسیان کەن. باشە دەرمانیان بدەرێ با توش نەبین با والیش توش نەبین. جەنابی والی ئەمن حەز دەکەم وڵاتەکەمان پاک و خاوێن بمێنێتەوە ئەو نەخۆشیە لۆمە نەیە چەند مل ئەستوور و مل پانەیە بیانگرە. ئافەرین. دەرێن ئەنفلۆنزای مەیمونیش بەڕێوەیە. دیسان پاشەوە؟ ئەوجە مۆز گران دەبی. تخوا بەڕاستی؟ بزان جەنابی وەزیر. بەرێ بەرێ. لایەزان هەموویان خرد دەکەوە ملە سوورەکان مل پانەکان فەحسیان کەن با تووشی نەخۆشی نەبین با تووشی ئەنفلۆ حەملە دەکە چی دەکەی بکە. یانی دەست پێ بکەی؟ دەست پێ بکە هەموو حەرەسەکان هەموویان ببە. بسمە دوو پاسەوانەکان. هەموویان پاسەوانەکان هەموویان دەبێ باشە جەنابی وەزیر قەرار من یەک قەرارە تووش دەبین ها. ئەرێ وەڵڵا. ئەرێ مۆبایل تا گرتی ئەوڕۆ؟ ئەوڕۆ مۆبایلم هەڵگرتی ئەلۆ. گوتم نوکە چی لە بۆ حەڕەسەکان لێدەم بێن حازر بن. نوکی نایەوە بڕۆ دویان. بچمە دویان؟ باشە. تەمەشاکە. ئەتوو لێرە بە بزانم ئەوانە. ئەم فلەوەزە بێ تێرە. ئەتوو بەڕاستە. بڕۆ بڕۆ. بە چی دیارە؟ ئەتوو بڕۆ کاچ خۆ. شکلی چی دەبی؟ ها؟ ئینسان بگری یان شکلی چی دەبی؟ سەرچیان گەورە دەبی، ملیان ئەستوور دەبی، قیافەیان زۆر زۆر گەورە دەبی زەد. بەس الحمدلله لەسەر خێرانە سەر شت بچکۆکەی قەت توش نابی. زەعیفشی ما. ئەگەر گەورە بی ئەو بە قەتعی بە شەریعەت کاری لێ. هەستە دێ هەستە. دە باشە مۆلەتم گاز چاو جەنابی وەزیر. هەرەوە ماڵ. خۆ بەڕاستی جەنابی وەزیر ئەمنیش حەزم لێیەوە پێنج دەقە دەبی یانی. پێنج دەقەش وەزیر بی خۆشە ها. ئێستا من بۆ وەزیر ئێستا. ئەوە چییە؟ بۆ لۆ عەڕەسەوە گچکە بوویتەوە؟ ئەوە تو لە باتی بابت هاتی؟ دە باشە دەی قەیناکە. ئەوجا گوێم دەنێ باش. بەرێ. ئەو ڕۆکە ئێستا ئیستطلاعمان هەیە ئیستطلاع. هەر ئێستا؟ یعنی دەردەچین دەچین ڕاوی دەزانین چ دەکەین؟ بەرێ. ئەوانەی تووشیان فلۆنزای خەنزیری بووینە خەنزیر. بەرازی. ئەی بەرازی ئا. ئەوجا دەبینیە جوان چاو بگێڕن لە گەرمم بزانین کێ ملی ئەستوورە؟ خەمت نەبی عایدیمە. ئا دێڵا چوست و چالاک بن ئامادە بن. ئامادە بن و هەلێ بکە. ئەو باب توێری نەکردی؟ دە باشە دەی یاڵا بەگەرم کەون با بچی. یاڵا فەرموو. الله والله مع الأسف. ئەو سار ئەو هەنارەش بەسەزمانە بە ئەو باو تۆزەی نییە سیسی کردیە. ئەیام زەمان ئەو سێوە جوانانە وەخت خۆی لە مەکتەبێ دایانگۆ سێوە مێوەکی جوانە تورشە و شیرینە و هەرزانە. سعات 4:20 دقەشە ئەو ڕۆتۆپانەی ئەوە هەیە ناوی چییە؟ عێراق و ئیسپانیا. با بچمەوە سەبر سەبر. وەرە کورە. ئەو تۆ وەرە بیگرن. کورە بە قورعان چم نەکردیە. بیگرن. بە بیللە چم نەکردیە. ئەوە لە جێی خۆیتی. چم نەکردیە والله. لێ ئەستور و پانەوە. جەنابی وەزیر چی کردیەوە؟ ئەوە هەوا تووشیان فلۆنزای خەنزیری بووە. بەرازی؟ ئەدی. بەڕاستی کورە بابا. ئەدی. کورە بابا وە قورعانە من نەمکردیە والله. کورە والله نەمکردیە. وەرە کورە. کورە بە قورعان نەمکردیە. کورە دەنگت نێ. دەنگت نێ. دەنگت نێ. کاکە ئەتو چییە ئەتو چییە بابا دەبی دەکەم. ئەمن قوتبەدینم وەزیرم لە کنوالی. چ چ چ چ قوتبەدین. قوتبەدین. ئا وەرە دەی. فەرمانی وەزیرە یالا. دەی. ئێ باشە چم کردیە؟ یالا هیچم پێشکەوە. نەکردیە بەس تووشی ئەنفلۆنزای خەنزیری بووی. کورە بابا والله من نەمخواردیە. والله توش نەوەی جواب بدە بە حەقی ئەو مانگەی بە حەقی ئەو مانگەی بە حەقی ئەو خۆیە بە حەقی ئەو بانگەی بە قورعان بە قورعان توش نەبوویمە. کورە من دەرێم بەسە. ئەتو جواب بدە جواب نازم لۆ چاوت سۆر دەکەیەوە تو. بە خۆم چاوم سۆرە وەرە کورە. زانا ئەنگۆ بڕۆ تا. ئێ بەرم دەن بەرم بەرم دەن. قەینا بەری دەن ڕاوە بەس دەنگت نییە کورە دوای. باشە دەی. بڕۆ تاقیبی ئەو زەلامەی هێشکەن ها وابزانم ئەویش توش بووە. بەرێ وەزیر. بەس بیگرن ئەویش بگرن ها. بەسەر لێ چاو. لێ نەگەڕان قوتاری باشە. بەسەر چاو. وەرە دەی. جا بڕۆن دەی. جەنابی وەزیر. کورە ئەو هەموو وایەرە نازانم چییە. ئەوە کارەبایان ڕاکیشایە. تخوا؟ ئەرێ والله. ئەرێ بەڕاست ئەو مۆلیدە لۆ ئێستا فەرمووە کارەبای تەواو نادەن کارەبای ڕئیسی دەکوژێتەوە تاخیر دەدەنەوە مۆلیدە. دەزانی چییە؟ ئەوانیش لە خۆیان دەرچوونە. تخوا بەڕاست؟ ئەرێ بە قورعان. درەنگاز گران بووە. بەوالی بلێ بەوالی ئەکە ناچێکم والی؟ خەمن نەبی باشە مشکلەکە حل بکەم وەرە دەی. بەس بە قورعان وەزیر هیچ توش نەبوویمە من. خەمن نەبی ئێستا بە دیار دەکەوی مەلا مەشهور گۆتی ئەو نەوعانە ملیان ئەستور دەی ملە ملە دەستەوە لۆ ملە دەستور بۆ دەمێت. ئێ چووکەمەوە بخۆم و ملیاتیە. دە بڕ مادەم بڕۆ دەی، وراسەیە. بڕۆ دەی. ئا نا بابا نەچارێ تاکیدی نەبڵاو بووتەوەیانە بەس وەڵای خۆتان بپارێزن باشە لەو نەخۆشیە لەبەرەوە زۆر زۆر پیسە. وڵاتەوە خۆ دەکرێ وانێ ملیان ئەستورە نەخۆشیە بلۆنزێ بەرازیان گرتبێت. ئا لەبەرەوە زۆر بەرازی دەخۆن. وەرە پێش. بەلێ بەلێ. وەرە پێش. ئەوە بە جەنابی وەزیریشمان گوتیە جەنابی ئەوەش والیش دەزانیتن. وەرە پێش وەرە ملەستور. وەرە وەرە هەرنی. وەرە. وەرە بسانم وەرە. جارێ خواحافیز. وەرە نیگە. باشە خوا من بەسە من ملەستورم ئایەوار. وەرە کەرەکەشت ملی ئەستور و بەس هەموو عەفو کرد لە بەخاتری تۆ. جەنابی وەزیر ئەوە وەزیر. وەزیر. مەلا مەس. کابرا وەزیرم نەیتیە. بەلێ. ئەوە لە گوندی گەڕام. لە غەیری خۆی و کەرەکەی کەسی ملەستورم نەدیتەوە. بەڕاستە تو؟ کەرەکەم بەڕێ کرد گوتم گوناحە منداری وردیە بەس ئەوم هینە. کا. دەی دەی. جەنابی وەزیر ئەوە بڕەک پێدەچی. کادە فاسکە فاسکە. کەوتکەوە. بجولێوە لە جێ خۆت بسوڕیەوە. ماشەڵڵا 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 جەنابی وەزیر ئەوە زۆر عەجیبە شتێکی بەڕاستی. کابزانم هەڵپەڕ لە جێ خۆت. تەواوە هەوە. چێوە؟ بەخۆتەوی. ملەستورێکی زۆر کۆمیدیش دیارە جەنابی وەزیر. با پێت بێم زەحمەت نەبی. یعنی وەرە وەلای ڕاوەستا هیچمان هەیە دوو دەقە. سڕێ بگرە دەی. ئەوە نازانم پێ ناچی. پێ ناچی؟ نا بەخۆی. ئەدی کو ئەدی یعنی بەوەی نییە خۆی بۆی نییە ئەوەی ملی ئەستور بی ئەو نەخۆشیە گرتبی بەس یعنی شوبهەی لێ دەکرێت شوبهە. باشەوە پاک و خاوێنەوە بە نووسی جولیات ڕدێنی خۆت تراشێ. ئەرێ وەڵا بەس سێ ئەوەکە. سێدەوەکە؟ سێدەوەکە ئەرێ وەڵا. جەنابی وەزیر ئەوە زای زێ بەڕاست پێ بڵێم ئەوە بڕەک تاقیمی دەکەین. بەڕێ دەکەین. ها گوناحەوە. ئینسانێکی بەری دیارە. مەمنونم. بەس پێ بکەنە هیچم لاوێ. وەڵا تخوا؟ ئەوە چەند ساڵە دانم بابا ئەو مەعزونم دوورێ کڕیە ئەو ناوی چیە ئەو مەعزونە دەرچووە ئێستا؟ سیگنال؟ سیگنال ئا. ئێدی کاچی؟ ئەدی ڕدێن بە مەعزونی ئەوە تراشی ئادەم. ئادەم. ئەدی خۆت بە چ دەشوی؟ بە سابون جەمال. وەڵای جەنابی وەزیر ئەوە پێ ناچی. کابزان بڕە چیدی شەڵپەڕە. ئەچە ئەچە. جەنابی وەزیر ئەوەی بەڕێکەن گوناحە ئەوە پێ ناچی. بەڕێکەین؟ بەڕێکەن. دە بڕۆ دەی قەینا بڕۆ جارش عەفو. ئاگات لە کەرەکەشت بێ ها. مەمنونم ئاگام لێ دەویتن. مامۆستا مەلا من زۆر زۆر مەمنونی جەنابتم. مامۆستا مەلا نەسرەدین وەنیە؟ بەلێ بەلێ مەلا مەشهور مەلای مەشهور. ئەرێ وەڵا ئەوە چێ بوو؟ ئەوە جەنابی وەزیر ئەوە. قوتبەدین. جەنابی وەزیر قوتبەدین. وەزیرە بەسیتە فەلسەفەی لەسەر عالەمێ لێ نادا. وەڵا قەینا بڕۆ. باشە. قەیناکا لۆ دوای دەی خواحافیز. چاو چاو. خواحافیز. چاو. قورتار بووم. کلکی کەرەکەش بگۆڕە هەموو خورا بوو تەقۆڕی داد لە ڕێ لە تاسان تەق و تەقەوە چیەوە؟ جەنابی وەزیر وەڵی پێناسی ئەو نەخۆشیە لە وڵاتی ما بڵاو بووتەوە زەحمەتە. چینۆکن والی؟ با بڕۆ. با بڕۆ فەرموو. نەتی ناوی مۆنیکا شتێ. مۆنیکا؟ لێگەڕان لە نیچوانی وەی؟ خۆش دەوێ یان ئەو ملکە ئەو هەموو شتە لۆ تۆ بە ناوی تۆکەم. ئێ باشە. ئارە وەڵا. ئێ؟ ئەی منە ڕۆمە لای ئافرەتەکە. بڕۆ. نازم ئەو بەستە زمانی لۆ لە برسان کوشتی ئەوها زەعیفە. بەڵێ. عەفوەن جەنابی والی بەڕاستی لەگەڵ جەنابی وەزیریش بەلز نەدەرچوین ئەمە شارەکەمان سەر و بن کرد ئەوڕۆ بەس یەک ملەستورمان کرد ئەویش ئەفلۆنزەی بەرازی نەبوو. کا ملەستورەکە کا. گەورە مینام. کا لە کوێ؟ بە خۆی و بە کەرەکەی لەو گوندەی لەوان زیاتر کەس ملی ئەستور نەبوو. کەرەکە دەمەک پاڕاوە دەزەڕی و ئەوەی کرد مداری وردم ئێجاز نەتێشت بایە بزەڕی دەوت بگرتبایە لۆ زەڕی. بەڕێم کرد بەڕێم بەڕێت کرد؟ بەس ئەوم هینا ملی هێنا کا کا. هینام وا مەلا مەشهور فەحسی کرد و لە فەحسی دەر. جەنابی والی وەڵڵاهی زۆر عەیبی نەبوو. عەیبی نەبوو؟ یان شوبەت نەدەکرد بێنەوە پێ دەچوو یانی پێ بەس هەویش نەبوو لەبەرئەوەی لە وڵاتی ما ئەو نەخۆشیە ئینشاڵڵا بڵاو نابتەوە. یان نییە؟ نا نییە. ئەتو کو دەزانی ملی ئەستوور بوو وەها بوو یانی چی؟ تەوەقوعات تەعجیب فەحسم کرد. ئەتگۆ لەگەری نەبووی ئەتوو لەگەری نەبووی. بەرێ وەڵا عەینی زەلامەکە کو بوو؟ کراوە چی ئەوهاشی ئەوهاشی لەسەر بوو عەینی شووتەی بەڕازیلی بوو. عەینی ئەوها بوو؟ بەس زەبت فەقیری پاک شووتەی بەرازیلی بوو؟ ئەوجا پیاوەکی عەتیکە کۆمیدی بەستە زمان زۆر زۆر عەتیکە بوو زۆر زۆر. وەچی وەچی پێ دەکەنی دەوێ ها واق هیچ عەیبی نەبوو. واق بیق ئا واق زۆر خۆش مەعنای دەکا هۆڕ. ها جەنابی وەلی بزاو پشیلەی لێ. ئەوە کا ژنەکەی جەنابی والی ئەمن تەوەقوع دەکەم ئەو نەخۆشی ئەفلۆنزەی بەرازیە. وزبە کورێ وزبە. والی ڕاست لە ملمان دا. ڕاستە لە چیان گەورەم دەزانی چ دەرێ؟ ئەوە چپە چپەتانە کورە. دەزانی چ دەرێ؟ بەلێ. دەرێ وا بزانم وەڵا پێی برێم. ئەتوو فتنەی خۆتە دەکەی دەکەی فەرموو. وەڵای دەرێم بادری نەشکێنم ئەوە دەرێتەن خێزانی والی لەوانەیە دوو جار تووشی ئەنفلۆنزا خێزانم چیتی؟ دەرێ ئەوە دوو جار تووش بووە نەک جارەک. چەند جار تووش بووە خێزانم؟ جەنابی والی بەڕاست پێ بڵێم یانی پێ دەچی نەخۆشی ئەنفلۆنزای بەرازی هەبی. ورە بابە وەرەسێ وەرەسە. بەڕاستە؟ ئەدێ وەرەسێ ئەوە چەند ساڵە دەزانم وەرەسێ باو و باپیران ئەوە قەڵەو بووە. وەرەسێ یەعنی جەنابی وەزیر بێنەوە بەردە هێنا سەر خێزانی من ئەمن نا. خێزانی من ئەنفلەوەنزە هەیە ئەمن. خێزانی من ها ئەمن ئەتوم ناردیە عەفوەن ئەتوم ناردیە لۆ چیم ناردیە ها ملەستور لۆم بێنێ ئەو ملەستورانە نەک بچی تو یعنی شوبهەی لە تو شوبهەی لە خێزان من هەیە جەنابی والی خۆ ئەوە تەوەقوعاتە و دوایە طب و ئەو بەیتەڕە و ئەوانە خۆ درۆی ناکا. ئێ قەی ناکە درۆی ناکە. دەبی نێزیکترین شەخسی خۆت فەحس بکەی ژنەکەت. ئەوە نیشانەکانە نیشانە. ژنەکەم یعنی. لەوانەیە. کورە وەرەسەیە کورە بام وەرەسەیە وەرەسەیە وەرەسە نەمونە وەرەسە بابە گیان ڕۆحەکەم ئەو خێزان وەرەسەیە باو باپیران ئەوە قەڵەون عەشرەتیان وا قەڵەون لۆ هێناتم لەبەر قەڵەو هێناتم مەبینەوە من جاف و قەلەو پاندادم بەس ئەوم هێنا لەبەر قەڵەوی جوانی هەر ژنم هەیە بە قوربانی. جەنابی والی خۆت مشۆش مەکە کاک خۆم مادەم وەرەسەیە تەواو چ عیلاقەی بە من نیە مەوزوعە. الحمدللە. الحمدللە. مەکسیبی مەکسی کەوابی کەوابی جەنابی والی والی کەواتە یعنی وڵاتەکەی ما خالی لە نەخۆشی ئەنفلانزۆی ئێ خەنازیر. لە مادەم والی هات حەفلەیەکی باش دەکەین ئای دەست حەفلەیەکی خۆش دەکەین. ئای باشە. مەمنونی کەرەمتین جەنابی والی. وەسەهلەن. ئەلو برە ڕاستە ڕاستە ڕاوەستە. ئێ سەرچاو تخوا گەیشتە جێ؟ دە باشە زۆر مەمنون زۆر مەمنون گەورەم. ها ئەوە دەرێتن ترێیەکان گەیشتە جێ. تخوا گەیشت؟ ئەرێ وەڵا. الحمدلله. بەس دەرێ هەمووی بوویتە مێوش. الحمدلله. لێدە کوڕم لێدە لێدە دەی لێدە دمکەکە لێدە.